السلام عليكم ورحمة الله. خن كاراني خوشويس لدرسي كنو هاتي نو خزمتا لا ديار خركاني نو وكبير هنا نوك دوينة كأما باسي جناوي الكاو ماكر لدوري ديار خني نو باشان باسي جناوي سربخو ماكر لدوري ديار خني نو دو ديار خني ترمان ماوا نو لدوري ديار خني نو هاول نو لدوري ديار خني نو استاتي نسر نو لدوري ديار خري نو ديار خركاني ناو باش انا شينا ناو لدوري ديار خري ناو لدوري ديار خري ناو شلون ناوك ابي بديار خري ناو زور زور اسانا ناوك ادريتا بال ناوك يترو زيات الرونيا كاتو اتواني شن ناوك كين بديار خري ناوك شلون رستيكي بو ناوي لكتابك دابا بتخمو الا اوي كاني لا اوي الربار باكشترا اوي كاني اوي كاني لا اوي الربار باكشترا باشان الله ديهات كاني كردستان اودان كرانوا ديهات كاني كردستان كريكاركاني كارغي مافور كريكاركاني كارغي مافور تصوزانا كاردكن تابلوكاني جوركم هلواسيوا تابلوكاني جوركم هلواسيوا همن نما مكماني لباختی خوندنگاک دا رواند دیاریکانم بو فرمانبرانی فرمانگاکه خانوکانی ام شاره خانوکانی ام شاره جوانن باشه او حوض رسنگمان بو خندو زور باشه خوندکارانی خوشویست ام بابتی که زور زور آسانه ناو لدورو دیار خرینو تنها پیستید به چند زانیاری اکا تو لسر ناو اما پشتر باسی دیار خرکانی ناو ما کردو بو کاتی ناو گبه با دیار خری ناو واتا زیادر رونی کاتو سیر کن اما کاتی ناو گبه با دیار خری ناو هندی زانیاری ناو من پیویسته بونو منه ناو من هیا ناسراو ناو من هیا ناسراو ناو من هیا تاکه هیا کویا هیا گشتیا هرچان اما پشتریش زانیو تا بلان بونو منه ناوی ناسراو ناوی ناسراو زور زور احسان انا بابتانا تو زاني بو نمونا كلا بوم هناون كتاب ما مستا كتاب ما مستا امانا ناسراو نيان بو نمونا سيكا كلا كلايك گلایک اما زن یکیش نشانی ناسره کتیبیک یکی پی او بیه نشانی و ناو ناسره ما ماستا ما ماستا یک اما ناوی تا اشیه کو بی ناو که بونو منه ما ماستا یان ما مو ما ماستا اما زنی بچی ابی با کو با آن ما ماستا آن اما هر جو که بزونه نبی او کاته یا یک دیمن یا این او پن ما مستعان اسو بس کوی نه ناصره چونم نا نا کین و ناصره او توفیر بی اکا کین نصری بونه گلا علی گلاکا گلاکا گلاک به مان شوا یک کی لابین انو سین گلاکا کتیب یان کتیب کنا ناصره او اگر بی کین به ناصره علی چی انو سین کتیبکا او کتما به ناصره ما مستا علی ما موس تاکا اگر کوبه الان ماموس تاکان ماموس تاکان زور زور آسانه ماموس تاکان زور باشه به همان شیوه هر نایک به پینوسیک پینوسکا پینوس پینوسکا پینوسان پینوسکان زور زور آسانه لیره شوفیری چیش بوین تاکو کو گواتا نو منه لانه تاک بی هی کوبه است اما ام گلای لیرو چون این بکو بنالی گلایان گلایان نبرای کوتاهی بزنیم گلایان یان کتیبان کتیبان خون کردن نهی تاکو نهی کو یکی شی سالی کیش لوزاری پسر کاتو او کیشی درست کرد با پولانی رنگا و رنگا ولی حال ناوتی نسری اما خوام نهی کن ناسراو به زور با کمی با
کۆبەکارێنین ئەو ناوانەی کە کۆی ئەەکەینەوە زۆربەی کات بە ناسراوی بەکارێنین بۆ ناڵێ مامۆستاکان زۆر بەکەمی ئەڵێ مامۆستایان ئەڵێ مامۆستاکان کتێبەکان گەڵاکان زۆر بەکەمی بە کۆی نەناسراو بەکارێنین بەڵام لە ڕوو ڕێزمانەوە هیچ کێشەی نییە بۆ نەگەڵایان گەڵایەن بەکار نایەنین ئێمە ئەڵێن گەڵاکان ینی بە کوی نەناسراوی زۆر بەکەمی بەکارێنن بەڵام ئەمە ڕێزمانی و هیچ کێشەیەکی نیە نایەکت بینی ئەلفونونی پێوە بوو واتای ئەو ناوە کۆیە زۆر باشە هەندێ ناومان هەیە جگە لە ناسرا و لە ناسرا و تاک و کۆ چیمان هەیە ناوی تایبەتیمان هەیە ناوی گشتیمان هەیە ناوی کۆمەڵمان هەیە سیکەن سیکەن ناوی تایبەتی ناوی گشتی ناوی کۆمەڵ ئەمە بۆی لێکیان جا بکەینەوە سیکە ناوی تایبەتی کوێزانە چییە؟ ناوی تایبەتی ناوی تایبەتی و ناوە تایبەتە بە شوێنێکەوە بە یەکێکەوە بە شتێکی دیاریکراوە بۆ نمونە کە ئاڵێم بۆ نمونە زەردەشت ئەم ناوە تایبەتە بە منەوە ناوی کەسێکە یان بۆ نمونە ئەڵێم ئاسیا ناوی تایبەتی یەکێکە ئازاد ناوی تایبەتی ئەوەیە کە ناوی کەسێک بێ یان ناوی شوێنێکی تایبەت بۆ نمونە ئەڵێم چەمچەماڵ چەمچەماڵ تەواو تایبەتە بە شوێنێکەوە هەولێر کەرکووک ناوی کەسەکان بۆنە پیرەمێرد کاڵم پیرەمێرد تەواو ئەمە ناوی کە تایبەتەوە بە پیرەمێردی کۆچکردو خۆ ئافریقا بە هەمان شێوە بۆنە مانگ خۆر ئەمانە چین ئەمانە ناوی تایبەتین ناوی تایبەتیان پێوترێ ناوی تایبەتی خوێندکاران ناوی تایبەتی نەکۆ ئەکرێتەوە نەناسراوەکێ کەواتە نیشانی ناسراوی کۆر ناگرێت ناتوان بڵێم زەردەشتەکان بۆ لە ڕووی ڕێزمانیەوە لەوانەیە چەند زەردەشتێکە بەڵام کە وتم زەردەشت یان ئاسیان چەمچەماڵ ناتوان کۆیان بکەم و ناسراوەکەن لەبەرەوە ناوێکی تایبەتیە هەموو شتێکی تایبەتی تایبەتە بێکێکەوە ناوی گشتی چییە؟ ئەو ناوانەن گشتین بۆ زۆر شت ئەبن بۆ نمونە ئەسە لە جار چەمچە باڵ ئەتوان بڵێم شار شار وایە شار ناوێکی گشتییە بۆ هەموو شارەکە بێ لە جیاتی ئەم دوو ناوە ئەتوان بڵێم بۆ نمونە لە جیاتی من بڵێم مامۆستا مامۆستا ناوێکی گشتییە بۆ هەموو مامۆستایەکە بێ ئەتوانم بڵێم کچ کچ ناوێکی گشتییە کوڕ ناوێکی گشتییە بۆ هەموو کوڕێکە بێ توان بڵێم کتێب کتێب بۆ هەموو کتێکی پێکە بێ ئەتوانم بڵێم دار بۆ هەموو دارەکە بێ شاخ خوێندکار بۆ هەموو خوێندکار ئەمانە گشتین پێیانەوترێ ناوی گشتی ناوی کۆمەڵ چییە کۆمەڵ ئەوەیە کە لە واتاکەیە واتای کۆمەڵەدا بۆ نمونە تیرە هۆس عشرەت میلەت ئەمانە ناوی کۆن بۆ نمونە ڕانەمەڕ ڕان یان مێگەل مێگەل یان تیپ ئەم تیپە ئەم کۆمەڵەیە هەر بە ناوی خۆیەوە کۆمەڵ یانی کۆمەڵەیەک ئەمانە پێیانەوترێ ناوی کۆمەڵ زۆر زۆر ئاسانن ئەمە هەر بۆ زانیاری خۆت بوو بەڵام ئەم زانیاریانە گرنگن بۆ ناو لە دەوری دیارخەری ناو بۆچی لەبەرەوەی ئەو پرسیانانی کە لە وزاری دێتەوە زۆربەی جار تۆ تەنها ئەوەندە لەسەر ناوەکە بناسیتەوە ناوەکە بزانی ناوێکی کۆی ناسراوە تاکی ناسراوە ناوەکە گشتییە تایبەتیە لەبەرویی لە ڕستەیەەکە گرێکت بووە نیانی دیارخەرێک و دیارخراوێک ناوێک دیارخراوە بە ناوێکی تر ئەڵە دیارخەرەکە چییە؟ دیارخەرەکە بۆ نوناڵێ ناوێکی تایبەتیە ناوێکی کۆی ناسراوە ناوێکی دەستنیشانکراوە بۆ نمونە چەند نمونێکمان بۆ هێناون سیرکەن زۆر باشە سیرکەن ئەڵێ با
بۆن منە ناوێکی تاکی ناسراو دیارخەرەکەی ناوێکی تایبەتی بێ ناوێکی تاکی ناسراو بۆ نمونە تاکی ناسراو کتێب ئەمە تاکە کتێبەکە ئەمە تاکی ناسراو دیارخەرەکەی ناوێکی تایبەتی بێ بۆ نمونە ئەڵێن کتێبەکەی ئاریا جوانە کتێبەکەی ئاریا ئێستا ئێمە طبعا بای ئاساکی تان بۆ بنووسین ناو زایدەن ی زایدەن ناو ئاساکەی بەم شێوەیە ناو لە دەوری دیارخەری ناو ناو لە دەوری دیارخەری ناو ناوێک دێت پاشان ئامرازی خستنەسەری لێرەش تەنها ئامرازی خستنەسەری بەکاردێ و ناوێکی تر ئێتر ئەم دوو ناوە تایبەتمەندی خۆیان هەیە ئەشێ ناوێکی تاک بێ ئەشێ تاک و ناسراو بێ ئەشێ کۆ بێ ئەشێ گشتی بێ ئەشێ گرەیەک بێ لێرە گرەیەک ببێ بە دیارخەری گرەیەکی تر فەرقی نیە هەر حکمی ناوی هەیە ئەشێ ناوەکە دەستنیشان کرا بێ بۆ نمونە ئەم کتێبەی بۆ لێرە ئەم کتێبەی ئازاد ئەوە دەستنیشان کراوە بە هاوڵناوی نیشانە بە هەمان شێوە زۆر زۆر ئاسان ئێستا لە پرسیار وزاریە بۆ دێنێتەوەڵە ناوێکم بۆ بێنەرەوە تاکی ناسراو دیار خرابێت بە ناوێکی تایبەتی ناوێکی تاکی ناسراو کتێبەکە دیار خرابێت بە ناوێکی کۆی بە ناوێکی تایبەتی ئەمە ناوێکی تایبەتیە بوون ئەمە دیارخەرە ئەمەیان دیارخراوە هەمیشە ناوی یەکەم دیارخراوە ناوی دووەم دیارخرە لێرە دیارخراو زایدەنی زایدەن دیارخەر بەم شێوەیە دیارخراو هی دیارخەر بۆ نمونە بەڵام ئەو وێژانەی کە بەکاردێ زۆر گرنگە ئێستا بوون ئەڵێن ناوێکی تاکی ناسراو دیارخەرەکەی ناوێکی تایبەتی بێ دیارخەرەکەی ناوێکی تایبەتی بێ یان ئەڵە چی ناوێکی تاکی ناسراو دیارخرابێت بە ناوێکی تایبەتی زۆر زۆر ئاسانن چەند نمونەیەکی ترتان بۆ بێنە بوون ناوێکی تاکی نەناسراو دیارخەرەکەی ناوێکی تاکی دەستنیشانکراو بێ ئێستا تۆڵی لەوانەیە بڵێ قورسە بەڵام وانە سێکە ناوێکی تاکی نەناسراو بۆ نمونە کتێب ناوێکی تاکی نەناسراو دیارخەرەکەی ناوێکی کۆی دەستنیشانکراو بێ یان تاکی دەستنیشانکراو بێ فەرقی نیە ئێمە ئەڵێن کتێبی دەستنیشانکرا بێ بۆ نمونە ئەم کوڕانە کتێبی ئەم کوڕانە بە هەر بڵێن جوانە کتێبی ئەم کوڕانە ئێستا کتێب ناوێکی تاکی نەناسراوە دیارخراوە ئەم کوڕانە یەکە ئامرازی خستنەسەرە ئەم کوڕانە ناوێکی دەستنیشانکراوە هەر کاتێ ئەمە بزوێنەکە لێرە ببینە ئەمە یان ئەوە یان ئەمانە ئێستا ئەمە لێرە ئەمانەیە کۆیە ئەم کوڕانە ئەگە وتم کتێبی ئەم کوڕە ئەو کاتە ناوێکی تاکی دەستنیشانکراوە کتێبی ئەم کوڕانە کتێبی ئەو کوڕە کۆی دووری دەستنیشانکراو ئەمە نزیکی دەستنیشانکراو دووری دەستنیشانکراو ئەو کوڕانە بە هەمان شێوە ئێستا ناوێکی تاکی نەناسراو دیارخەرەکەی چیە ناوێکی کۆی دەستنیشانکراوە باشە ئەتوانین اینجا بۆ نمونە نمونەکانی تر ئەو نمونەی کتێبەکەت کە یەنارەتی ئەڵێ ئاوی کانی سێکەن ئاوی کانی لە ئاوی ڕووبار پاکشترە سەیرەکەین بۆ نمونە دیارخەر و دیارخراو چۆنن لێرە ئاو ناوێکی تاکی نەناسراوە کانی ناوێکی تاکی نەناسراوە کەواتە ناوێکی تاکی نەناسراو دیارخەرەکەی ناوێکی تاکی نەناسراوە ئەتوانین بۆ نمونە کۆیان ناسراوم بکەین بۆ نمونە ئاوەکەی کانیەکە زۆر زۆر ئاسان هەردووکیان تاکی ناسراو ئاوەکەی کانیەکان ئەتوانین کۆی بکەینەوە کەواتە زۆر زۆر ئاسانن ئەوەی کە لەسەر تۆ مەطلوبە سەیری ناوەکان بکەیت و زانیاری لەسەر ناوەکان هەبێت زۆر باشە شتێک کە لە کتێبەکە بووی باس کردووی
امراضی خسنسر لکرمانجی جورو امراضی خسنسر لکرمانجی جورو سه که خود کردن اما بسی امراضی خسنسر من که اتمن که تقنیه به در خرینا برده امراضی خسنسری هی بلام لکرمانجی جورو دا جی آیا لکرمانجی جورو دا جی آیا لکرمانجی جورو الفی دریش اما با تاکی می با تاکی می یه با تاکی نیره ید لگل ید لگل این اما بو کویا بو کو بو کوی نیرو می نیر بی هم می بی اما نه بو کویا اول اکتبه که تایه نایتی زور زور گرنگا بزانی لوزاره هاتو تو الله امراضی خسنه سری بونم نه هی با چی بکردی؟ البجار نکن با تا کی نیر زور باشه لرستش اگر حتی با بونم ناله دایکا آزادی دایکا آزادی بونم نه هات یعنی هر شنی کتر ام الیفه چیه؟ امرازی خسنه سره یعنی بونم ناله کره پاشایه کره پاشایه امیه چیه؟ امراضی خسنه سره و زور زور اشکره لیره دیاره اما کرنه ره دایگ میه بلام اگر بونه پرشایل امراض خسنه سره که کر بشه و گوتی یه بو چی بکردی و کاتا بیه بزنی لکته بکه بوه ناوی یعنی بو نالا شهرت کردستان یعنی شهرکانی کردستان زور باشه اما او تبینش که بوه ناوی و تبینه که تر که هنوی تیلا کاتک ناوی که ببا دیار خریناو اتوانیک چند دیار خری که تر ورگیره اما پیشتر باس مان کرد اما انا لیک جاب کنو که تک بونو نه جنایی لکه او بیبا دیار خری ناو خود من پنجره کمان نه تو هم بلن پنجره کمان خانوکش که اما تو هم بلن پنجره خانوک من که واتا که جنایی لکه او بیبا دیار خری ناو دیار خری تر ور نگره لدوه او جنایی سر بخو اگر باس مان نکرد بی که تک جنایی سر بخو او بیبا دیار خری ناو دیار خری تری جور گره بونو نه کتیبکی ایما اتو هم بلن کتیبکی ایما زیرک کتێبەکەی ئێمەی خوێندکار کەواتە کە جنای سەر بە خۆ بوو بە دیارخەریناو کتێبەکەی خۆمانی زیرەک کاتێک کە جناو سەر بە خۆم بوون بە دیارخەریناو دیارخەری تری ژوەرەگرێ لێرەش بە هەمان شێوە کاتێک ناو ئەبێ بە دیارخەریناو دیارخەری تری ژوەرەگرێ بۆ نمونە کتێبەکە بۆی هێناوی یاساکانی پەرلەمانی حکومەتی هەرێمی کوردستانی فیدرال زور سیکا کاتێک ناوێک بووە بە دیارخەریناو چەند دیارخەرێکی تری وەرگردووە ئێستا ئەم میانە لەنێوان ئەم هەرێکێک لە میانەیە هەمووی دیارخەر و دیارخراوە ئاتوانین بڵێن پەرلەمان دیارخەری ئەوە پەرلەمانی حکوومەت دیارخەری یاساکانە پەرلەمانی حکوومەتی هەرێم دیارخەری یاساکانە یان توانین بڵێن یاساکانی پەرلەمان گرێیەکی ناوین دیارخراون حکوومەتی هەرێم دیارخەرە نا تو همون یاساکانی پارلمانی حکومت دیار خراون هریم دیار خرک که وقت به همون شیوه معنا دیار خر و دیار خرایی اکثرین گری نوی درست کن که وقت زنی من که تگ نوی که به دیار خری ناو اتو این چند نوی کتر بکن به دیار خری زور باشه بزنی چی من ما تی بینی کتر با تن باز بکن بلام اما امونجت و تمام کاتک نایک ابی بدیار خری ناو چند دیار خری کتر ورگری بلام کاتک نایک ابی بدیار خری ناو اما گرین گل وزارت ابی لگل زانستی دا بگنجه لگل راستی زانستی دا بگنجه یک دخواه سری او هین ابکین کامپیوتر ابکین کاتک نایک ابی بدیار خری ناو کتر ئەبێ لەگەر ڕاستی زانستی دا بگونجێ بۆ نمونە ناتوانین بڵێن ئەمان لە وزاری هاتەتەوە ناتوانین بڵێن دڵەکانی منداڵەکە سەیرکە دڵەکانی منداڵەکە نەخۆشە ئەگەر تێبینی بکەن لە ڕووی ڕێزمانی و هیچ کێشەی نییە دڵەکان بۆ نمونە ناوێکی کوی ناسراوە ناوێکی کوی ناسراوە منداڵەکە ناوێکی تاکی نەناسراوە منداڵەکە ناوێکی تاکی نەناسراوە سەیرەکەین هیچ کێشەیەکی نییە لە ڕووی ناسراوی لە نەناسراویەوە هیچ کێشەیەکی نییە بڵێن لە ڕووی ڕێزمانیەوە لەبەرەوەی ئەمە ناوێکی
کوی ناسراوە اما ناوێکی تاکی نەناسن بەڵام سەیرەکەین لە ڕاستی ناگونجێ لەگەڵ ڕاستیدا ناگونجێ لەگەڵ ڕاستی زانستیدا ناگونجێ بۆ نمونە منداڵ چەند دڵی هەیە یەک دڵی هەیە کەواتە نابێت ئەم ناوە کۆ بکرێتەوە ئەو تاکی و کۆیە و ناسراوێ ئەبێ لەگەڵ ڕاستی زانستیدا بگونجێ بۆ نمونە ئەڵێ چی ئەڵێ مێشکەکانی زاناکە زاناکە ناوێکی تاکی ناسراو مێشکەکان ناوێکی کۆی ناسراو بەڵام زانایەک مێشکەیە کەواتە ناگونجێت بۆیە ئەو کووتمان ئەبێ لەگەڵ ڕاستی زانستیدا بگونجێت زۆر باشە یان بۆ نمونە ئەڵێ پایتەختەکانی کوردستان پایتەختەکانی کوردستان کوردستان بۆ نمونە چۆن پایتەختی یەک پایتەختی بۆیە نابێت شتێکی کاکە گرنگە ئەوە ئەو تێبینێش بزانن ئەما گەر لە وزاری هاتەوە دیبوونە دڵەکانی پیاوەکە ئەڵێ ناوێک لە ئەسڵدا بوونە تاک بوو کۆ ناکرێتەوە یان ئەڵێ لەگەڵ ڕاستی زانستیدا ناگونجێت زۆر باشە پێکەوە ئینجا ناوی دیارخرا و دیارخرا پێکەوە گرێکی ناوی پێکێنن ئەتوانن هەموو ئەرکەکانی ناو ببینن بۆ نمونە نمونەیەکمان بۆ هێنراون هۆنراوەکانی پیرەمێرد هۆنراوەکانی پیرەمێرد سێیر بکە ئێستا هۆنراوەکانی پیرەمێرد هۆنراوەکە ناوێکی کۆی ناسراو پیرەمێرد ناوێکی تایبەتی پێکەوە گرێکی ناوین هەموو ئەرکەکانی ناو ئەبینن ناو چەند ئەرکیە حەوت ئەرک ئێستا یاڵە ئێستا گەر بیکەین بەنیهات وەسفێکی بکە بۆ نە هۆنراوەکانی پیرەمێرد جوانن یان کاریگەرن وەسفێکی بکە یان زۆرن کە وەسفت کرد کردارەکەت جوانن یان بۆنە جوان بوون یان جوان دەبن ئەوە چییە؟ ئەو کاتاڵی چی؟ مادەم وەسمان کرد ئەوە هۆنراوەکانی پیرەمێرد گرەیەکی ناویە نیهادە لێرە گرەیەکی ناویە نیهادە چۆنێکین بە بکەر ئەبێ کردارێک بکە بۆ نمونە هۆنراوەکانی پیرەمێرد پەند و ئامۆژگاری دەنوێنن هۆنراوەکانی پیرەمێرد پەند و ئامۆژگاری دەنوێنن ئەوە کردارە کەواتە هۆنراوەکانی پیرەمێرد گرەیەکە بکەرە ئەوە بکرد کە کاتێک کردارێکەکە کردارێکرە بێ بکە چۆنێکین بە بەرکار کردداری لەسەرەکەین بۆ نە هۆنراوەکانی پیرەمێردم خوێندەوە خوێندەوەم بەسەر چیاکرۆ بەسەر هۆنراوەکانی پیرەمێرد پێکەوە گرێکی ناوێ بەرکارە ئەوە بەرکار چۆنێکین بە دیارخەری ناو چۆن خۆی بۆ نە دیارخەر و دیارخراوە چۆنێکین بە دیارخەری ناو ئەی پێکەوە بۆ نە ئەڵێ کتێبی هۆنراوەکانی پیرەمێرد ئەم کاتە کتێب ناوێکی تاکی نەناسراوە یا کامڕاز خسەرەوە هۆنراوەکانی پیرەمێرد پێکەوە گرێکی ناوی دیارخەری ناوی کتێبن ئەو بوو بە دیارخەری ناو چۆنێکین بە تەواوکەری کاری ناتاو بۆ ناڵێن چی ئەڵێن ئەمە هۆنراوەکانی پیرەمێردە ئەڵێن ئەمە هۆنراوەکانی پیرەمێردە هۆنراوەکانی پیرەمێرد بوو لەگەڵ کردار ناتاوەکانی هێنین پێکەوە گرێکی ناوین تەواوکەری کار ناتەواوکەن چۆنێکین بە تەواوکەری بەیاریدا ئامرازێکی پەیوەندی بخە پێشی بۆ نمونە بە هۆنراوەکانی پیرەمێرد دڵخۆشم بە هۆنراوەکانی پیرەمێرد دڵخۆشم یان لە هۆنراوەکانی پیرەمێرد تێدەگەم ئەو کاتە ئامرازی پەیوەندیمان کرد ئەبێ بە چی ئەبێ بە تەواوکەری بەیاریدا چۆنێکین بە جێگری بکەر کردارێکی بکەر نادیار بۆ نمونە هۆنراوەکانی پیرەمێرد نووسرایەوە را راورێ پێبوو ئەو کاتە کردارەکەمان بکە نادیار هۆنراوەکانی پیرەمێرد ئەبێتە چی ئەبێتە جێگری بکار زۆر باشە چی شتێکمان ماوە هیچ شتێکی وامان نەماوە تەنها ئەچینە سەر ڕاهێنانەکان و پرسیاری وزاری حەلەکەین زۆر زۆر ئاسان سیرکن ڕاهێنانەکان ڕاهێنان یەگەڵە چی ئەڵێ خوێندکاران ئەڵێ وشەی خوێندکاران چییە ئەرکی چییە لە ڕستەی کتێبەکانی خوێندکاران وەردەگرینەوە کتێبەکانی خوێندکاران
ورد غرينوا وشيخ خنكاران چيا اركي چيا كتابكاني خنكارا بابي نوسين كتابكاني خنكاران ورد غرينوا من كارم ببرون كمبيوتر كمان واف زانم اكوجيتو ابي جارجا سيري كيف كاين زور باشا اسا برشاره قال كتابه كان خن كارن ورد غرينوا خن كارن شي خن كارن ناوي كي كوي خن كارن ناوي كي كوي ناسرا ارکه چیه دیار خری ناوی کتیبه کانه که اتا ناوی کی کوی ناسراو ناوی کی کوی ناسراو دیار خری ناوی کتیبه زور باشا او پرسیار یکم الی کاری ورده گرینه ولا چر رجیک ده ورده گرینه ها گرانتو بو سرتا ورده گرینه ولا چر رجیک ده ورده گرینه رانا بردوي راجان دنوار دغرينوا باشا وتكتب كان شيبكه وكتب كان تيا كتب كان ناوي كي كوي ناسراوا غشتيا ديار خراوا زور باشا على لكاري ور دغرينوا رابردوي بردان راجان درسك سيتن خير كاران غران تو بو يكم بابت کاری وردگرینو رابردوی بردوامی راگندن درست بکن رابردوی بردوامی راگندن ای خوی رانه بردوه ورگرتنه چاو بکا ورگرتنه و تنها نونی لیکنه و علای چی؟ علای ورده گیر توا تنها نونی که لیب کرو پاشگیری اوی پیوی بلام نبزوینه تا ورده گیر توا او را بردوی بردوامی را گندن زو باشا راینانی دو ملا چی؟ الان ناوی که کوی ناسراو ببیت دیار خری ناوی که نناسراو هر دو دیار خر و دیار خراو ببن ببرکر سالان که پرسیار حال بجاردن نبو بم شیوه پرسیار هاتو بلام یسا پرسیار حال بجاردن خوی رستکت بوینه تو الان نیاو دیار خراو که چونه یعن دیار خرکی چیه باشه وی بالام اما شدن تو این بکن الان نه یکی کوی ناسراو ببیتا آها الان ببیتا دیار خری نه یکی نناسراو بونم نه اما ما کتیب اس کتیب نناسراو وای الان نه یکی کوی ناسراو ببیتا دیار خری یعنی بعض لبرجه کان تیب کن اما ببیه با دیار خر یعنی الان دیار خراب بید ناوی که کوی ناسراو بیت دیار خرین کتیبی خند کارکان اصلا ناوی که کوی ناسراو بو با دیار خری ناوی که تاکی نناسراو زور باشه هر دوکان پیکوا ببن ببرکار چون ببن ببرکار ایشی لسر بکن کتیبی خند کارکانم ورگرت لیره به همه شو کتیبی خند کارکانم بردوا زور باشا دو مالا دو ناوی یک لدو یک ببن دیار خری ناوی کی دیار خراوی تاکی نناسراو دو ناوی یک لدو یک ببن دیار خری ناوی کی تاکی ناسراو بونو نا کتیبکا ایسا تاکی ناسراو الا دو ناوی یک لدو یک ببن دیار خری دو ناوی یک لدو یک بونو نه کتیبکی بونو نه خوند کارن نیو تو ناسراو بیان ناسراو بونو نه خوند کارانی خندنگا او دو ناوی یک لدو یک گریه یکن بون بچی با دیار خری نه کتیب زور زور آسانه سیم بو خودن
راهنانی سیم گیرنگن راهنانی سیم سیکاله ولایمی راسال بجره ما مستعانی کردستان دل سوزن ما مستعانی کردستان دل سوزن لام رسته داد دیار خراو آها لوزاری عادیت دیار خراو نه یکی چیه دیار خراو ما مستعانی کردستان کامیان دیار خراون همیشه نه یکم دیار خراو ما مستعان نه یکی چیه دیار خراو و تام بنویسین با وسیله ای با تام بنویسین ما مستعانی کردستان این سوژن لبری راهنمایی سیم من حل کرد لون پیز نکه وزیر کن حب کن هموی همان فکریا ما مستعانی کردستان دل سوژن دیگه ما مستعان نه الله دیار خراو دیار خراو چی نه که دیار خراو آمیا چی نه که نه به کی کوی ناس راو کوی ما مستعان کوی بالام ناس راو کوی ناس راو آو ولامی بیه لرستی دوم علی چی علی ها ولامی نیشه علی لرستی تابلوکانی آو جوره لیده کم او تابلوکانی آو جوره لیده کم او الا نهی تابلو دیار خراو با تابلو کنی او جوره لی دکم او نهی تابلو دیار خراو با چی سر کن تابلو کنی او جوره لی دکم او اصلا نهی تابلو دیار خراو با چی یعنی با چی تابلو کنی او جوره که اما دیار خراو بی. او جوره نویکی دزنیشان کراو که آتا نویکی دزنیشان کراو بو با دیار خری نوی تابلو اتوانی تاکو نزیکو دورکشی اگر پرسیاری لیکر بلام لیره چی کردوا باسی نکردوا که نزیکیان دوره اله نویکی دزنیشان کراو زور باشه سیم اله لرستی او گلکوی شهیدی کردستانه او گلکوی شهیدی کردستانه زور باشه او گلکوی شهیدی کردستانه پسیاره که الان چی؟ الان گری شهیدی کردستان ارکی چیه؟ با سیری بکن الان او گلکوی شهیدی کردستانه با باتم بنوسم او گلکوی شهیدی کردستانه کردار من کردستان مناطا بلام اولا چی؟ اولا گریه شهیدی کردستان شهیدی کردستان شهیدی کردستان سیرکن گریه که کردار نتاکی با تاکرین که تا تاکری چیه؟ تاکری کاری نتاوه تاکری کاری نتاوه و به همه شیوه چی شه؟ پیکی شوه دیار خری گلکویه دیره هر دو ارکه که شهیدی کردستان دیار خری گلکویه و چیش و تاکری کاری نتاوه پیکو پیکو تاکری کاری نتاوه با حالا نکنین ببورن این وقت من گریه پیکو ارکه بینه گریه پیکو ارکه بینه ببورن خون کاران ابه ورد بن یا موت ما گریه همیشه پیکو ارکه بینه اساس ام تنها او تیجی شهیدی کردستان شهیدی کردستان دیار خری گل کویا پیکو همویان گریه کی نوید اینجا تاکری کاری نتاون که اتا لیره الان دیار خری نوا پرسیاری کی گرنگا چوارم الله لرسته ملای جزیری هوزنوانه که کرد بو ملای جزیری هوزنوانه که کرد بو الا دیار خراو نه یکی چیه دیار خراو نه یکی چیه لیره نوسیتی تاکی میه تاکی نیره ملا جزیری چیه نیره تاکی نیره هر باش بزن و چیش و بستی پی لیره ام رازی خسن سرکه یکا ملای او با تاکی نیره زور باشه پرسیاری پنجم لرسته اوتومبیلکانی پیشانگاکه دفروشین دیار خراو دیار خر بریتین لچی
دیار خراب دیار خراب پرسیار هر دوکان لکر دوی من پرسیاره با اونه گرنگه با وزاری لانه وزاریشتی آبته و الله اوتومبیلکانی پیشانگا که دفروشین او توم بیلکانی پیشانگاکا دفروشین سیکا الا دیار خرا و دیار خر چونن یعنی تابت من دکانه اوتومبیلکان چیه؟ اوتومبیلکان ناوی کوی ناسراو اما دیار خراو دیار خر پیشانگاکا تاکی ناسراو لا والله مکانه ای الله نه تاکی ناسرا و کوی ناسرا نه آبی باب تدریجی بله بر خوب پت الله دیار خر نه تاکی ناسرا و کوی ناسرا نه با الله نه کوی ناسرا و تاکی ناسرا آور بله آور راست کوی ناسرا و تاکی ناسرا آورم راسته بر الله دیار خر و دیار خر آبی بپی ریزبندی که بیه آوان ولامی راسته راینانی چهارمی شیکر نوایا او بخوتن زور آسانه یک دو پرسیاری وزاری با حل بکن زور باشه پرسیاری وزاری کن سید که بونه پرسیاری وزاری چون دیتا و الان دیوانکانی مولوی میخونده لم رسته دیار خر نه یکی چیه دیوانکانی مولوی دیوانکانی مولوی الله دیار خر یه مزنی دیار خر نوی دوما نوی کی تایبتیه زور آسانه باشه الله لرسی دیهاتکانی کردستان آدان کرانه و لرسی دیهاتکانی کردستان آدان کرانه و گری دیهاتکانی کردستان ار کی بریتی لچی دیهاتکانی کردستان آدان کرانه و کردار رستکا راوری پیویا بکرنه دیار کواتا دیار تکانی کردستان جگری بکرن اگه تان لارککان بی لن بابتی گرنگا و یک تیبینی بچوکتان پیالمو کتایی با بابتی امروشمانینین وانی امرومانینین سیر بکن ناوی ناسراو ام سرشتا بزانم ناوی ناسراو اموت من هر ناویک اکی پیو بی یکم اکا نه یک تفن ناس راو بی اکا بونو نکتیبکا باشا دو هم تایبتی همیشه نای بونو نا آزاد ناوی تایبتی ناوی ناس راو ناوی تایبتی ناوی ناس راو سیم ناوی دست نیشان کراو دست نیشان کراو بونو نکواتی ام کره که وقتا کرش چیه ناوی کی ناسراو کر لگه ناوی کی ناسراو هر کاتی هاولامی نیشانه اما یعنی او امانه هاولامی نیشانه بو با دیار خری ناوی او ناو ناسراو و اگر ناوی کی تایبتی بی ناسراو اکی پی او بی ناسراو اما با چی گرنگا بون نبو گورین که وقتا ناوی ناسراو ام سی خاله استا نهک تایبتی بیه ناسره او نهک اکیپی او بیه نهک با دزیشان کرده و اتا چی بونمونه اگر بلاین کتی بکی آزاد بونمونه استا ام کتی بچیا اما زاین تاکو ناسره او اگر بلین ام کتیبه آزاد لیره شب همان شوا ام کتیبه بلایا دزنشان کرده و هاولا نشانه بوبا دیار خری بلا ام کتیبه که چیه؟ به همان شوا ناسره و به همان شوا ناسره و اگر بونم نه رستکه او دهبه لگوری نبون نه ام کتیبه آزاد اگر بونم نه بلین کتیبه که آزاد بیگورین به همان شوا هر یک شتکات هر ناسره و او زیادر درسی دو اما ها والله لو دری دو آخرین ها پشتیوان بخواه بس یکین بمشوه هاتی نکوتای اموانش من یوادارم که سودو کلکی باشتان لبینی به حتی
وانی دهاتو که آخر وانه حاول نبود در دارخرینا و خواهان سپرمو همیشه سرکوتو سرفراز بند.